لسر مجارا سرخابونا كردستاني منها بأوايه كي زندي بري خوبدن هوليري وجور شرو قادر ريفابري دزقها لكولينان لكردستاني جهوليري بالقلمية بريز تبخير هاتيه ده دسبيكي ده كاروبارين رفرندوما سرخابونا كردستاني جهشتنا كوي وچاوا بريفه ديچن زور سفاس روشتان باش أروكو كديارة لكردستان برياري رفراندوم لە 25 مانگی ئەیلول دراوە و هەر ڕۆژە کاروباری ئاسانکاری و ڕێخستنی ئەو پێویستیانەی لە ڕووی یاسایی و لە ڕووی عملیەوە پێویستەوە ئاکرێت هەر لە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنی کوردستانەوە بگرێت تا ئاگاتە هەماهەنگی نێوان حزبەکانی کوردستان تەمان وەکو ئەشزانن لە کوردستان ئێستا مناقەشەیەکی بەرفراوان لەسەر ئاستی کۆمەڵایەتی هەیە باس لەوە ئەکات کە ڕفراندۆم مانای چیە؟ ڕفراندۆم چیمان بۆ دێنێ؟ ڕفراندۆم ئایا خێری هەیە بۆ ملەتەکەی ئێمە؟ سەر بەخۆیمان ئەدات هەیەیانە هەر وەکو هەندێک حزبی سیاسی ئایانەوێ بڵێن نا ئەمە تەنیا بۆ فشار هێنانە بۆ بەغدا. لە ڕاستیدا پێویستە ئێمە لە لەم ڕۆژانەدا لە هەموو قسەیەکماندا دووبارە بکەینەوە کە ڕفراندۆم نە تەکتیکی سیاسیە و نە فشارە بۆ سەر بەغدا. ڕفراندۆم بریتە لەو دەرفەتە تاریخیای دوای سەد ساڵ لەمانەوەی گەلی کورد لە باشوور لەگەڵ دەوڵەتی عێراق، ئێستا دەوڵەتی عێراق دارماوە، فەشەلی هێناوە. ئەم سەد ساڵە دەوڵەتی عێراق قبولی نەکرد کە میلەتی کورد شەریک بێ، بەڵکو تاوەکو ئێستا کەش لەگەڵ دارمان و بێسەروبەری خۆیاندا چاوەڕێ ئەوەنەکەوە کورد هاوڵاتی دەرەجە دوو سێ بێ کوردستان بە وێرانی بمێنێتەوە. چاویان بە پێشکەوتنی کوردستان هەڵ نەهات و هاوکاریشان نەکرد. جگە لە ئەگەر ئێمە لە برێز شەڕۆ ئێستا هەموو ئاسانکاریەکە برێز شەڕۆ تۆ مەترسی لەسەر کاروبارن ڕەفرەندومێ هەیە تۆ ئالی مەترسی تنێ گۆ تۆ ئالی ببە ئاستەنگ لە پێش وێیەکێ و وێتێک ببە. هیچ هەرەشەیەکسەی ڕفراندۆم ئیجازە فەرم با قسەکەم تاوکەم. هیچ هەرەشەیەکی ناوخۆیی لەسەر پرۆسەی ڕفراندۆم بڕیای ڕفراندۆم نییە. ئەو مناقەشەش کە لە بینی حزبەکاندا هەیە مەو هەڵوێستی نەباشی بزوتنەوەی گۆرانە لەگەڵ کۆمەڵی ئیسلامی ئەویش هیوادارین لە پێش ڕفراندۆم بگەنە نەتیجە و بێنەوە ڕیزی نیشتیمانی و لەگەڵ هەوڵاتانی خۆیان بڕیار بە بەشداری لە ڕفراندۆمدا بدەن. ئەوەی کە پەیوەندی بەڵاتانی دەوروبەرەوە هەیە دوێنێ دەوڵەتی جمهوری ئیسلامی ئێران ڕایگەیاند کە لە دژی ڕفراندۆم و لە دژی سەربەخۆیی کوردستانن و بە هەموو توانیان دیفاع لە یەک پارچەی خاکی عێراقەکەن. تەبعاً هەڵوێستی ئێران لەسەر کوردستان تازە نییە. لە ستراتیژی ئێراندا شتێک بە ناوی بەرژەوەندی میلەتی کورد و پێکاتەکانی دیکەی ڕۆژهەڵاتی ناوەڕاست وجودی نییە. بەڵام ئەمە واناکە کە هەرێمی کوردستان و میلەتی کورد دژایەتی ئێران بک. ئێمە دژی ئەوان نین، بەڵام هیچ گوێ بە قسەی ئێرانیش نادەین و ئێران ناتوانێت بە هیچ شێوەیەک دەستکاری لە کاروباری کوردستاندا بکە و بارودۆخی نێودەوڵەتی و ناوچەیش لەوە دانیە کە ئێران بتوانێت پەلاماری کوردستاندا. ئێستا ئێران دوای عراق لاوازترین دەوڵەتی منتیقەکەمانە لە ڕووی سیاسی و لە ڕووی ئاسکەریشەوە دەوڵەتی ئەوەندە بەهێز نییە. بە پێچەوانەوە ئێران بۆ خۆی لە ژێر فشارێکی ئاسکەری و سیاسی نێودەوڵەتیدایە کە چارەنووسی تا ساڵێکی دیکە دیار نییە بە کامرادا وەرەگەڕێ. بۆ ئێمە ئەکرێت دڵنیا بین ئێستا بارودۆخی ناوچەیی ناوخۆیی و نێودەوڵەتی زۆر لەبارە بۆ ڕفراندۆم و دوای ڕفراندۆم بۆ بڕیاری سەربەخۆیی کوردستان و هیوادارم کەمتر لە ساڵێک ئێمە شاهیدی دەوڵەتی داهاتووی کوردستان بین کە دەوڵەتێکی مەدەنی ئاشتی خواز و بەهێز دەبێت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. برێز شەڕۆ تەفگەرا گۆران تانەها بەرسڤ و ئەرێکردن نەدایە. نەخاسم دەربارەی ڤەگەڕاندنا پەرلەمانتەری پرسگرێکا وان چییە؟ دۆزاوان چییە؟ تەوی گۆ پەدەکێ و یەنەکێ لەسەر ڤەگەرا کارێ پەرلەمانتۆیە و ئەندامێن گۆرانێ کریە نەخاسم سەرۆکێ وێ محەممەد یووسف دۆزاوان چییە؟
جاره چارەنووسی کوردستان بە پارتی دیموکراتی کوردستان و بە یەکێتی نیشتیمانی کوردستان و بە هاوکاری حزبەکانی تر بەڕێوە ئەچێت. هەر حزبێک وەکو گۆرانیان وەک کۆمەڵی ئیسلامی بیانەوێت لاڕێ ببن و دژی بەرژەوەندی نیشتیمانی بوەستن، خۆیان زەرەر دەکەن. بزوتنەوەی گۆران بزوتنەوەیەکی ئەنارشیستیە لە ڕاستیدا لەسەر ناڕەزایەتی و کەموکوریەکانی ژیانی خەڵک ئەوێ هەڵوێستێکی سیاسی نانیشتیمانی دروست کردووە کە ئەم هیچ منطقی تیانە لە وڵاتی ئێمەدا. وەکو هەر وڵاتێکی تر کە موکوری ئابووری و اقتصادی و کۆمەڵایەتی هەیە، ئێمە شەرمان بە ملدا هات وە لە 1100 کیلۆمەترا میلەتی ئێمە لە مقاومەت دابووە. ئەو لە هەمان کاتدا دیارە بودجە عێراق چی خراپە هەیە لەگە ئێمەی کرد بودجێی بڕی و هەموو هاوکارەکانی دیکەی کە اقتصادی بن، لۆجستی بن، یانەی کاروباری خەڵک بێ، هەمووی بڕیوە عێراق. عێراق لە حەقەکەدا هەر بەناو ئێمە ئێستا پێکەوە جیرانی نەگەرنا هەموو هەڵوێستەکانی هەڵوێستێکی دژمنکارانەیە. هەر وڵاتێک وەکو ئێمەی بەسەر بێت کەموکوری ئەبێت. بزوتنەوەی گۆران ئەم کەموکوریانە ئەقۆزێتەوە بۆ ئەوەی بەشداری ڕفراندۆم نەبێ و دژی سەربەخۆیی بوەستێ. حزبی دووەم کە تاکو ئێستا کە دژی ڕفراندۆمە کۆمەڵی ئیسلامیە. کۆمەڵی ئیسلامی حزبێکی تندڕۆی ئیسلامی سەر بە ئێرانە. هەر بۆ زانیاریتان کۆمەڵی ئیسلامی پاشماوەی ئەنسار ئیسلامە. ئەنسار ئیسلام دوای ئەلقاعیدە و تالیبان دووەمین حزبی تندڕۆی ئینتحاری بوو کە لە ساڵی 2002 لە کوردستان لە منطقی هەورامان بە هاوکاری ئێران تەواجودیان هەبوو، دوایی بە هاوکاری ئەمریکا لە نێو چوون. کۆمەڵی ئیسلامی ئەم ڕابردووی هەیە، بۆیە زۆر بەلای منەوە ئاساییەکە لەگەڵ ئێران لە دژی ڕفراندۆم، بەڵام تاثیرێکی ئەو تۆیان نابێ لە ناو گۆراندا، لە ناو سەرکردایەتیان. بلا ئەز بەرسباتە تەواو بکەم لە نێو سەرکردایەتی گۆران و جەماوەری گۆراندا. خەڵکانی واقعبین و ڕاستگۆ هەنا کە هەوڵەدەن هەڵوێستی بزوتنەوەی گۆران ڕاستکەنەوە و هیوادارم سەرنجام ئەوانە بتوانن بزوتنەوەی گۆران بێننەوە ناو بەرەی نیشتیمانی و بەشداری بکەن لە ڕفراندۆمی کوردستاندا. بەلێ برێز شەڕۆ، پارتیا هەدەپێ و پارتیین باکوری کوردستانی پشتگیریا ڕفراندۆمی دەکەن. باندۆرا وێ ڕفراندۆمی سەرخەبوونا کوردستانی لەسەر باکوور ڕۆژئاوا ڕۆژهەڵاتی کوردستانی وێ چ بە؟ بەڵێ، جارێ دەوڵەتی داهاتووی کوردستان دەوڵەتێکی فرەنەتەوە، فرەئینی، مەدەنی و دیموکرات دەبێت. دەوڵەتێکی لە ڕووی سەربازیشەوە بەهێز دەبێت. هاوپەیمانی ناتۆ و ئەمریکا بێ، هاوپەیمانی سعودیا بێ، دۆستایەتی هەموو وڵاتانی منطقا و لەوانیش ئیسرائیلیش ئەکات، دژمنایەتی کەس ناکات. کەواتە دەوڵەتی داهاتووی کوردستان ئەکرێ باشترین نمونە بێ بۆ داهاتووی سێ پارچەکەی دیکەی کوردستان. دەوڵەتی داهاتووی کوردستان کاریکاریەکی زۆر ئەکا لە ڕووی دیبلۆماسی و عسکەری و مالی و تەسیری خۆی بۆ چارەسەرکردنی کێشەی کورد لە باکوور و لە ڕۆژاوا و لە ڕۆژهەڵاتی کوردستانیش. من لەوە زیاتریش ئومێدەوارم کە لە ئەم گۆرانکاریانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕوو ئەدان دەوڵەتی باشووری کوردستان ببێتە هەنگاوی یەکەم بۆ یەکگرتنەوەی زیاتر لە یەک پارچەی کوردستان، ئەگەر ممکن بێ، و ئێمە شاهدی یەکگرتنەوەی بەشێک لە میلەتی خۆمان بین و لەو پارچە پارچەی دەربازمان بێت. بەڵێ، گەلێک سپاس شەڕۆ قادر، ڕێڤەبرێ دەستگەها لێکۆڵینان لە کوردستانی گوت بە ئاوایەکی زیندی ژ هەولێرێ مەرە بوو. گەلێک سپاس. زۆر سوپاز. اینجا ناوێ من سەرۆیە، شەڕۆنیە. زۆر سەرچاوە ببوورە.